ئەی خودا مەجنون و سەرگردانە خۆ دڵ برین و زار و بێ سامانە خۆ من لە شیریا لە شارانی غەریب دڵ بە ماڵ و بێ کەس و وەیلانە خۆ چاوت ڕەشە دڵدار ئەمن قوربانت بم ماڵت لە کوێدایە شەوێ میوانت بم چاوت ڕەشە دڵدار ئەمن قوربانت بم ماڵت لە کوێدایە شەوێ میوانت بم ئەی خودا ئەی خودا ئەی خودا. نا من وتم نا متاسفم. ئەو وتی نا. فەرموو. متاسفم. Ji bo min dengê te de tiştek heye. Tiştek heye ku tu dikarî fêr bî û rastî bistirê. Loma ez te re şansekê didim, ez dibêm belê. Dest xweş. Spas. ئەوە من نەیەکەم کرد بە بەڵێ بۆ سپاس. وەکو شانسێک. حەزەکەم شانسێ بدەم منیش. بژی. فەرموو. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.